سەرۆکی حکومەت جەژنت لێ قبوڵ نەبێ ئیشەڵا حەواڵەی خواتەکەی. تاکە سەرۆکی حکومەت خۆی کردەتە فرە چۆخایی و سەردانەکان و یانی خۆی ڕێگای بە کەس نەداوە کە بڕیاردەر بێ یان شتێ بێت. سەرۆکی حکومەت بەڕاستی زەرەری دا لە هەموو گەلی کورد و زەرەری دا لە سەرجەم خاوەن پێداویستیە تایبەتەکان. ئێمە هەنگاومان نا، پەنامان برد بۆ ئێراق. بەڕاستی هەستمان کرد ئێراق زۆر ڕێزی لە ئێمە گرت و داواکاریەکانی ئێمەشیان گوێیان لە داواکاریەکانمان گرت. زۆربەی داواکاریەکانی بەڕێز سودانی من لێرەوە سوپاسی بکەم بەڕێز کاک سۆران وان لە ڕێی کاک سۆران عومەر وانەوە بە تایبەتی زۆربەی پێداویستیەکانمان خۆتان بە چاوی خۆتان بینی لە یەکێتی کەمەندامان لای کاک سامان وان چۆن تەوزیع کرا لە ڕووی گۆچانەوە لە ڕووی سەماعەوە لە ڕووی عارەبانەی کەمەندامیەوە بەڕاستی گۆچانەوە ئەوانە زۆربەی دابین کراوە با سەرۆکی حکومەت ئەو شتانەی یەک شتێکی دابین کردا ئێمە سوپاس و پێزانینمان دەکەین ئیشەڵا ئێمە لێرەشەوە پێڵین سەرۆکی حکومەت جەژنت لێ قبوڵ نەبێ ئیشەڵا حەواڵەی خواتەکەی.